کۆمیتەیەک بۆ لێکوڕینەوە لە هێرشەکانی کانگرس. دانی باشترین خەڵات بە کچە کوردێک لە ئەمریکا. پێکابی سەرنجڕاکێش لە تکساس. تەماشاچیلێ خۆشەویستی دەمەتان خۆش لە واشنتن دی سیەوە خۆشهاتنەوە ڕای بەرنامەی کورد کۆنەکشن هەینی 2 مانگ هەفت ساڵ 2021 درود من جان دیلان پێشکەشتان کەم ئومیدەوارم دەمێگی خۆش وەلمان بوەنە سەر. و ez Salih Demîcer silav û rêz em ji Amerîka dest pê bikin. Piştî mehan ji nakokiyê Encûmena Nwêneran ya Amerîkî dê komîtekê hilbijêre ji bo vekolînan li dor bûyerên şeşê meha çile dema ku alîgirên Serokê berê Donald Trump êrîşî Kongresê kir ji bo rêgirtina li hejmartina dengên Desteya Hilbijêran anko Electoral College. Nêzîkî şeş mehan e ji dema ku alîgirên Serokê berê Donald Trump êrîşî polîs û avahiya Kongresa Amerîkî kir. Di hewldanekê de ku rê li pesendkirina serkeftina Serokê Hilbijartî yê wê demê Joe Biden bigirin. Qanûndanerên Amerîkî li heman cihê ku lê dor pêş bûbûn rawestiyan û komîteke taybet a vekolînan ava kir. We are going to be prayerful. Em ê nimêja bikin û welatî biparêzîn û rêzê li xemên xelkê Emrîka bigirîn. Bi rêya lêgerîna li rastiyê ji bo parastina welatê me ji her hêrişeka siberojê û gelek caran hatiye gotin, şeşê çilê êk ji rojên herî tarî bû di dîroka Emrîka de. Demekê berê îsal Demokratên Encûmena Nûneran bo cara duyem Trump împîç kir li dor gurkirina êrîşkeran û di demekê de ku Sînatoyê Trump sûcdar nekir, komîteyên Kongresê gelek vekolîn şopandin li dor têkçûna ewlekariya wê rojê. Sedemek bû ku Komarî dibêjin ev komît dubare ye û ne pêwîst e. Eger me dem û jêderan di vekolîna de derbas bikin, divêt em gelek tiştan bikin ku demokratan piştguh avêtîne, wekû vekolîna li çavkaniya Covid de û Çîn berpirsyar were hilgirtin. Komîteyek ji her du partiyan ku dê vekolînên berfireh di rûdanên şeşê çile de kiribana, meha Gulanê ji komariyên Sînatoyê hate blokkirin piştî redkirina Trump jê re. Wan partî da pêş welatparêziyê, wan zordarî da pêş demokrasiyê, wan derewa mezin da pêş desthilata yasayê, wan tewriyên komployan dan pêş destûrê û wan serokê herî gendel di dîroka Amerîkayê de da pêş veguhastina aştiyane ya desthilatê. Eger erê bibe, dê komît bi awayekî wek hev ji her du partiyan bê damezrandin. Komariyeke ku li dijî vekolînên her du partiyan deng dabû, rexneya pêşniyara dawî kir ku rê bide Seroka Encûmenê Pelosî ku endamên komîtê hilbijêre. Speaker Pelosi and the House Democrats have placed Serok Pelosî û Demokratên Encûmena Nwêneran siyasetên dabeşbûnê xistine pêş berjewendiyên xelkê Emrîka. Ya ji her vekolînekê giringtir ew e, azadbûn ji siyasetê û alîgiriya partîtî. Pelosî dikare hemî 13 endaman bi nav bike ji bo komîta ku dê desthilat hebe serêderiyê bi şahid û belgeyan re bike ji bo ragihandina sedemên êrîşa herî xerab li ser Kongresa Amerîka di 200 salî de. Pêşbîne encam berî dawiya salê derkevin. بە پێی ڕاپۆرتی میدیاکان ئەمریکا پاش 20 ساڵ لە ئەفغانستان و زیانێکی زۆری گیانی و دارایی بریار وایە تا 11 سپتامبر لە وڵاتە بکێشێتەوە. بۆ تاوتوێکردنی ئەم بابەتە لێکۆڵەر و چاودێری کاروباری ڕامیاری نیاز هامەد برایم ڕاستەخۆ لە تۆرنتۆی کەنەداوە لە ڕێگای سکایپەوە لەگەڵماندایە. کاکە نیاز خۆش هاتنەوە بەرنامەی کورد کۆنەکشن. بۆ بریارێکی لەو جۆرە لە کاتێکدا تاڵیبانەکان هێشتا مەترسیکی هەرە گەورەن بۆ سەر وڵاتە؟ بەڵێ، سڵاو ڕێزم هەیە بۆ بەڕێزتان و بینەران و بیسەرانی خۆشەویست. ئەمریکا ئیدی لە ئەفغانستان ئەو جەدوا سیاسیە و ئیقتسادیە، ئەو visibility یەی کە هەیە کە بۆ هەموو پرۆژەی ستراتیجی کە پێویستە یانی بکرێتن ئەو دیراسەیە، ئەو گەیشتە ئەو قەناعەتەی کە ئیدی مانەوەی لە ئەفغانستان ئەو جەدوایەی نییە، یانی بۆ پاراستنی بەرژەوەندیەکانی ئەو کاریگەری نییە، بەڵکو بە کشانەوەی چەندەها مەرامی دیکەی دەتوانیتن جێبەجێ بکاتن و سەرباری ئەوەی کە. وەکو دەشزانین بەڕێزتان باستان کرد یانی بارێکی گرانی ئیقتسادیش لەسەر خۆی لادەبا کە لە خلالی ئەو 20 ساڵە 2 تریلیۆن دۆلار لەسەر یانی لەسەر میزانی ئەمریکا کەوتووە و کە وەکو ئەوەی وایە کە ساڵانە 100 ملیار دۆلار خەرجی ئەو شەڕە بووە، ئەو تەدەخولەی ئەمریکا لە ئەفغانستان کە ئەمەش دەکا یەک لەسە هەشتی میزانیەی وەزارەتی بەرگری ئەمریکا و سەرباری ئەوەی ئەو هەموو زەرەر و زیانەی گیانی و کە لە هەم لە سوپای ئەمریکا لە ئەفغانستان کەوتووە کە زیاتر لە 2400 کەس. کاکە نەز ئەگەر بێت و تالیبانەکان دەست بەسەر ئەفغانستانە بگرن نابنە مەترسیەک دیسان بۆ بەرژەوەندیەکانی ئەمریکا و وڵاتانی ئەوروپایی و هەروەها سەرچاوەیەک بۆ دابینکردن یارمەتی بۆ گروپە تیرۆریستەکان لە سەرانسەری جیهان؟ بەڵێ بەڵێ ئەوە ئەو مەترسی هەیە بەڵام ئەمریکا دەیەوێ هێلی بەرگری بەرامبەر تیرۆر بگوازێتەوە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە جیاتی ئەوەی کە لە لە ئەفغانستان بێتن لە هێلی پێشەوەی بەرگری لە تیرۆر، ئەو دەیەوێتن ئەو هێلە بەهێزتر کاتن لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و دوایەش ئەو دەیەوێ یانی ئەمریکا یا لە ڕوانگەی بەرژەوەندیەکانی خۆیەوە ئەگەر ئەفغانستان بکەوتە ژێر دەسەڵاتی تالیبان ئەو فەوزایەکی زۆر دروست دەبی و کاریگەری دەبیتن لەسەر هەم ڕووسیا و هەم سین کە ئەمریکا ئێستاکە زۆر بە چڕ و پڕی کار لەسەر ئەوە دەکات چۆن چۆن بتوانیتن یانی ئەو پەلکێشیانەی سین هەم لە ڕووی ئیقتسادیەوە و هەروەها ڕووسیا لە ڕووی سەربازی و سیاسیەوە دەیەوێت جێبەجێ بکات چۆن بەری لێ بگرێ یانی ئەو کێشە لە جیاتی ئەوەی کە بۆیان حەل بکاتن ئێستاکە کێشەکە دەهێڵێتەوە بۆ ئەوەی کاریگەری خراپ دابنێ لەسەر ڕەوشی سیاسی و هەروەها ستراتیجی لەسەر سین و لەسەر ڕووسیا بۆیە یانی کشانەوەی ئەمریکا بۆ گواستنەوەی هێلی بەرگریە بەرامبەر تیرۆر لە ئەفغانستانەوە بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست چونکە بەڕاستی لەوێدا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بەرژەوەندیەکانی ئەمریکا زیاتر دەپارێزرێ هەم دەیەوێ ئەوروپا بپارێزرێ ئیسرائیل بپارێزرێ بۆیە یانی دەیەوێ بە شێوەیەکی جدیتر بێتە ناو بابەتەکە. هەر بە کشانەوەی ئەمریکا دیارە تورکیە خۆی ئامادە دەکات لە ئەفغانستان بمێنێتەوە، ئایا مەبەستی تورکی هەر بەڕێوەبردنی فڕۆکەخانەکەیە و یاخود دەیەوێت ڕۆڵی ئەمریکا لە ئەفغانستان بگێڕێ؟ تورکیا مەبەستی زۆر ینی هەیە بەخۆی دەوڵەتەکە دەوڵەتێکی فاشیە لەسەر ئەساسی سیاسەتی ئەپارتاید و ناوخۆوە نەبوونی دیموکراتیت دەیەوێ بەردەوامی بدە بۆ پەلهاوێشتن لە دەرەوە. تورکیا یانی بەمانەوەی لە لە ئەفغانستان دەیەوێ پەرە بە بازرگانی مرۆڤ بدا، چونکە ئێمە دەزانین هەر خەزانێکی گەورەی یانی بازرگانیکردنی بە مرۆڤە، وەکو دوێنێش لە وەزارەتی وەزارەتی دەرەوەی ئەمەریکا تورکیا ئیتیهام کرا بەوەی کەوا منداڵ و بەکاردێنی و بازرگانیان پێ دەکات بۆ یانی کاکە نیاز ئەوە وەکو بەڵگەیە؟ بەڵێ ئەوە وەکو بەڵگەیە یەک لە بەڵگە هەرە سەرەکیەکانە دوێنێ لە وەزارەتی دەرەوەی ئەمریکا ئەو بەڵگە خرا ڕوو یانی دەوڵەتی تورکیا دەیەوێتن ئەفغانستان هەر یانی بازرگانی مرۆڤ تێدا بەرەو پێش بە هەر تەنها لە ساڵی 2019 بە گوێرەی ئەو کاکە نیاز کاتەکەمان زۆر نەماوە بەو پیەی تورکیە لە سووریا ڕۆڵی هەیە بە تایبەتی لە باکوور ڕۆژهەڵاتی سووریا و بەو ئەرکەی کە لە ئەفغانستان دەیبینی تا چەند ئەمە کاریگەری هەیە لەسەر ئەندامانی ناتۆ بۆ چاوپۆشین لەو پێشیلانەی تورکیا و گروپەکانی سەر بە تورکیا لە باکووری سووریا دەیکەن. ئەم پێم وایە یانی تورکیا ئامانجێکی کەشی هەیە بە مانەوەی و پێداگری کردنی لە ئەوە بە پێچەوانەی ئەوەی کە بۆ خۆی ئیدعا دەکات بەڵکو بۆ خۆی هەوڵ دەداتن بمینێتەوە لە ئەفغانستان بۆ ئەوەی دیسان ینی هاتوچۆی گروپە تیرۆریستەکان یاخود وەکو وەکو پەناگەیەک. بۆ هەموو تیرۆریستانی جیهان کە لە ئێستاکە یانی لە باکوور باکووری سووریە تەنگاو کراینە بیانگوازێتەوە بۆ بۆ ئەفغانستان لەوێوە سەر لە نوو بەکاریان بهێنێتەوە بۆ ناوچەکانی دیکە یانی بۆ تەدەخول کردن لە لە شوێنەکانی دیکە یانی لە هەموو لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و هەتا تەنانەت لە لە کۆمارەکانی پێشوو یەکێتی سۆڤێت. لەبەرئەوە یانی ئەفغانستان دەیەوێ وەکو وەکو خەزانێکی تیرۆریستانیش بەکاری بێنێ مەخابن کاتێکمان بە کۆتایی گەیشت. نیاز حامد برایم لێکۆڵەر و چاودێری کاروباری ڕامیاری زۆر زۆر سپاس. سپاستان دەکەم. نوێترین هەواڵ و زانیاری. خێرایی و متمانە. لە فەیسبووکی دەنگی ئەمریکا. رۆژنامەڤان و چالاکڤان رودی عەلی چەند رۆجان بەرێ خەڵاتا دیانا یا ساڵە 2021 وەرگرت لە دۆر کار و چالاکیên وێ di warê civakî û hewlên mirovî de. Rodî xanimeke ji Efrînê ye ku di sala 2015 de wekû penaber derbasî Almanya bû û karibû tevlî civaka Almanî bibe û serkeftinên baş qezenc bike. Ji bo ku em bêhtir Rodî û çalakiyên wê binasin niha bi ew bi riya Skype ji Almanyayê ji bajarê Munsterê bi me re ye. Dem baş Rodî xan, di destpêkê de em xelata Diyana li te pîroz dikin. Ew çiqas ji bo te girîng bû û karê te çiqas zortir dike ji ber ku em dizanin xelat di destpêkê de kêfxweşî ne lê pişt re barê meran mezintir dikin. Dem baş ji we re û ji her temaşevanekî niha li me dinirê. Spas dikim û ez vê vê xelatê ne bes li xwe pîroz dikim, li miletê me yê Kurd hemî re pîroz dikim û miletê bajarê xwe Efrînê jî bi taybetî pîroz dikim. Rast e demê mirov xelatekî wek vê xelata distînê bar mezin dibe û giran dibe lê yanî Qet tirsê min tune ye û heta niha min vê min vê yanî min min ez aktîv bûm û çalakîn hebûn min çêkiribûn ji ber ev mebesta min bû. Yanî mebesta min ne ez xelat wergirim û bistînim. Mebesta min ev bû ku ez xizmetê miletê xwe bikim heta ez karim karên xêrxwazî û bi karên mirovatî ez dengê wan bigînim. Yanî kesin yan cihên ku karin alîkarî bi wan re bikin. Piştî vê xelatê ez gelek kêfxweş im ku ez karibim bi navê Kurdan yanî bi şêweyekî cîhanî ez prezent bikim û ez bi dengê wan abim. Baş e Rodî xanim yanî tu di 2015 de derbasî Almanya bû yanî şeş salê te bûne li wê derê ziman bendekî mezin e li pêş kesekî penaber ku ji welatekî biçe welatekî din te çawa dikaribû vî bendê ziman rakî û dikaribî bi awakî çalak tevlî civaka Almanî bibî? Rast e, zimanê Almanî gelek zanin yanî zimanekî ne asan e, gelek zehmet e lê li ser min zehmetî kêm bû çunkî ez demê ez hatime ji destpêkê ez hatim û heta niha têkeliyê min bi xelkê Alman re gelek bû. Xudanin li vir min çêbûn xudan Alman yanî Dê û bavekî mezin in, piştgiriyê me kirin li her li her di her warekî de yanî piştgiriyê me kirin ji ber wê ve yanî têkelî û dan dan û standin bi bi xelkê vir re gelek yanî giring e ku mirov ziman jî zû fêr bibe û her wiha yanî ermancê min ew bû ku ez karibim piştgiriyê miletê xwe bikim î ku ew piştgiriyê ji min re hatiye ew bi dest wana neketiye ji ber wê ve Ji bo min gelek giring bû ku xelkên vê şansê ji wan re nehat ku kesekî bi destê wan bigire û bêje ez bi we re me ku ez karibim ez piştgiriyê wan bikim. Baş e Rûdî xanim tu endama desteya tevlêbûnê ya bajarê Mûnistreyê yî, entegrasyonê ya bajarê Mûnistreyê yî. Ev jî pileyeke baş e ji bo kurdeka penaber yanî Tu wekû penabereka ji Efrînê di van salan de çawa dikarî bigî em bibêjin wê desteyê û di wê desteyê de tu çawa dikarî balansekê di navbêna çanda te ye kurdî, çanda Efrînê û ya Elmanî de çêkî? Belê. Ew meclîsa entegrasyonê berî vê bi yanî teqrîben salekê bû. Niha di mehê şeşê de destpêkê mehê şeşê de ez. یەعنی ez hatim hilbijardin ji bo tiştekî din ji bo sosyal komîteyê navê xwe ew jî wek lijneyê destîk bilind e ji bo karê civatî û tendirûstî û em bêjin daîret el-emel yanî ji bo kar. Ev tişta bi rastî barî dîsa hîn girantir bû li ser min lê mebesta min armanca min ev bû ku ez bêgînim vê komîtê û ez karibim rêkekî zelal ji bo miletê me ku li vir di vê bajarî de dijîn ez bibînim. Me konseptekî çêkir ji bo miletê me yê ku yanî pirsgirêkên wan hene ku hewşan bibînin li vir. Ev pirsgirêkek gelek mezin e li Almanya ji bo nemûne karê mebestê karê yanî dîtinê kar û ziman û xwendin cihê xwendinê jî gelek zehmet e li vir ji ber wê ve em bi hacetê kes in ku karibin ew dengê me pêgînin vê vê hikûmetê vir. Û ji ber Baş e Rûdîn, bibûre ez axaftina te dibirim. Niha piştî em bibêjin van astên başên ku te gihîştikî li wê derê, tu ji bajarekî hatiye bajarê Efrînê, bi herêma Rojhilata Navîn bi giştî waye û Sûriye di nav wan de û bajarê te jî di nav wan de ye. Yanî hinek neheqî di derheqê jinê de dibe, hinek nedadweriya civakî li wan welatan dibe. Tu çawa dikarî wan wergerînî van welatan û bibêjî ez niwêneretiya Vê xelkî dikim û ew gelek rastî êş û azaran dibin. Rast e, mixabin di nav yanî civatê me de vî tiştî heye zilm û zoriyê û tediyê li ser jinan yanî ne bes jinan yanî gelek kes in heger zarok bin û heger genc bin jî lê em li vê derê ji bo vî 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 tiştî ne yanî em çalakî dikin û em muhawele dikin yanî workshopin em çê bikin em em vê xelkê nidxwe ruxmî hindek qeydê korona hene em wana ziyaret bikin em li halê wan bipirsin berî vê bi du rojan di nav vê rewşê standinê xelatê bes min karê xwe min nehişt ez çûm dîsa yanî rûniştinek din hebû ji bo jinên. Belê Rodî xanim nerîna te zelal bû em dawa lê dorê dikin dem nema rojnamevan û çalakvan Rodî Elî ji bajarê Munsterê Almanî tu me re wê gelek spas ji bo dema te. Spas ji te re. و لە ڕوودی ئەڵمانیاوە دەچینە داستانی دیە شێردڵ کە کچە کوردێکە لە ئەمریکا بە هەوڵ و تێکۆشان و شەونەخۆنیەکی زۆرەوە بەرزترین نمرەی لەسەر ئەمریکادا بەدەستهیناوە کە دەرگای هەرە باشترین زانکۆکانی ئەمریکا بۆی دەکاتەوە و ئایندەیەکی ڕووناک لە پێشدایە. لە کەلارەوە بۆ کۆڵۆرادۆ. دیە شێردڵ ئەو کچەی کە لە ئاوارەیدا توانی ببێتە یەکەمی سەر ئاستی ویلایەتەکەی و بەرزترین نمرە لەسەر ئاستی ئەمریکادا بەدەست بهێنێت. ئەو تەمەنی تەنها شەش ساڵان بوو کە خێزانەکەی بڕیاری ئەوە دەدەن وڵاتی دایک جێبێڵن و ڕوو لە ئەمریکا بکەن. دوای چەندین ساڵ خوێندن و بەدەستهێنانی پلەی یەکەم لە هەموو ساڵەکانی خوێندندا، لە ئەنجامدا دەبێتە یەکەمی سەر ئاستی ویلایەتەکەی. من ئمساڵ تەخەروجم کرد لە high school یەکێ لە یەکەمەکان سەر کاڵۆرادۆم هاورد دەرەجەکەم زۆر بەرز بی دوایەوە تەخەروجم کرد چەند offer م بۆ هات لە زانکۆکان ناو ئەمریکا بەرزترین offer ەکان لە هارڤەرد یەکێکم بۆ هات لە پرنستن و لە کۆلۆمبیا و Ivy League ەکانە و بەرزترین مەکتەب ناو کاڵۆرادۆ DU ئەوانیش offer م بۆ هاتەوە. ئاوارەبوون و جێهێشتنی وڵات بۆ دیە و خێزانەکەی بڕیارێکی سەخت و گران بووە. هەموو ئەو بەربەست و تەگەرانەی کە هاتوونەتە ڕێگایان، خەونەکەی دیە بۆ گەیشتن بە ئەنجامەکانی، توانیوێتی بیگەیەنێت بە ڕێگای سەرکەوتن. کە چوومە high school مامۆستای ئینگلیزیەکەم وتی پێم ئینگلیزیەکەم باش نییە لەبەرئەوەی زمانی دایکم کوردیە. منیش وتم پێی وتی پێم واز بێرن لە سەفەکە دەرچم لە سەفەکە منیش وتم پێی chance ێکم بدەرێ پێشان تە دەمەتوانم یەکەم بان سەفەکەت بم. دوای هەشت مانگ مەکتەبەکەم ceremony کرد لەناو گشت تەلەبە ئەمریکیەکانە من یەکەم بان سەفەکە دەرچووم و لەبەردەم گشت تەلەبەکانیشە مامۆستاکەم داوای لێبردنی کرد و وتی پێم تر قەت نایەژێت تەلەبەیە تر واز بێرێ لە سەفەکەی. سەرکەوتنەکەی دیە دەنگدانەوەی گەورەی لەسەر ئاستی ویلایەتی کۆڵۆرادۆ و ئەمریکادا هەبووە. یەکێک لە مامۆستاکانی بەو پەڕی دڵخۆشییەوە باس لە ئەنجامە گەورەکەی دیە دەکات کە بۆ خۆی و قوتابخانەکەی بەدەستی هێناوە. The dedication is is evident in everything that she does. ئەم سەرکەوتنە گەورەیەی دیە بەڕاستی جێگای شانازییە بۆ هەموومان. ئەمە ئەوە نیشان دەدات کە بەردەوامبوون و هەوڵدانی زۆر سەرکەوتنی گەورەی بەدواوەیە. زۆر دڵخۆش و سەربەرز بووین. More special for for her and myself. هەوڵی تاقەتپڕوکێنی خێزانەکەی لە چەند ساڵی ئاوارەیی و بنیاتناندا لە وڵاتی غەریبیدا، ئەم دەستکەوتە مەزنەی کچەکەیان دڵنەواییەک و چێژێکی پێبەخشیون کە ماندووبوونەکەیانی بیر بردوونەتەوە. بۆ ماوەی تەقریبەن یانزە ساڵە ئێمە هاتووین وەکو پەنابەر بۆ ئەمریکا بە هیوای ئەوەی ئایندەیەکی باشتر بدۆزینەوە بۆ مناڵەکانمان لەخوا بە زیاد بێ ئێمە عەزێتەکەمان بەزاح نەچوو کە دیەگیان توانی ئاستێکی زۆر بەرز بێنێ لەسەر ئاستی ولایەتە یەکگرتووەکان و هەڵبژێردرێت وەکو نمونەیەک لە تەڵەبەی ئازا لێرە. لە کۆمەڵگەی کوردی ئەمریکادا بە گشتی و لە کۆلۆرادۆ بە تایبەت کە ژمارەیەکی کەمی بە ڕەچەڵەک کوردی تێدا دەژی، نمونەی سەرکەوتنی دیە بۆتە جێگای شانازی ڕەوەندی کوردی. ئەوان هیوادارن دیە ببێتە نمونە بۆ نەوەی نوێی کوردەکان لە ئەمریکا. ئەم کچە کە سەرەکە ئێستا کەوتنە بۆ ملەتێک، بۆ ملەتێکی بێکەس، بۆ ملەتێکی تەنها. سەربەرزییە بۆ ئێمە، سەربەرزییە بۆ ئەو گەنجانەی کە ڕۆژێ لە ڕۆژان هاتنە ئەم وڵاتە و چاو لە دیە گیان بکەن، ئەوەی کە دیە گیان بەدەستی هێنا ئەوانیش ئەتوانن بەدەستی بهێنن. خەونی سەرکەوتن و بەدەستهێنانی بەرزترین ئاست لە ئەمریکا بۆ دیە تەنها پاڵنەرێکە بۆ ئەوەی لە داهاتوودا بتوانێت خەونەکانی تری بەدی بێنێت و هیواخوازە ڕۆژێک لە ڕۆژان بگەڕێتەوە نیشتیمان وەکو خۆی دەڵێت خزمەتی کوردستان بکات. Gelek tişt li Amerîka hene ku bi rastî balkêş in. Li wîlayeta Teksas û herhal li Amerîka bi tevahî hinek Amerîkî meraqa wan ew e ku otombêlên xwe yên barhilgir bilind bikin û ew pereyên pir lê didin ji bo ku guhertinên pêwîst di wan de bikin. Hevkarê min Yehya Berzencî agahiyên bêhtir hene. دیمەنی ئەم بارهەڵگرە تایبەتیانە لە تەکساس لە زۆر شوێن دیمەنێکی دووبارەیە. لە هیچ شوێنێک هێندەی تەکساس بەرزکردنەوەی ئەم تراکانە نابینیت. لێرەش کاردارێکی کورد ئەو کارە دەکات. هاوشێوەی هەندێ شتی تر کە مۆرکی ئەم ویلایەتەن، ئەم کاردارییە و ئوتومبیلە ڕازاوەکان شوناسێکی تری ناسەرەوەی تەکساسییەکانە. Things started from Texas because everything's bigger in Texas and that's for sure how. شتەکان لە تەکساسەوە سەرهەڵەدەن لەبەرئەوەی هەموو شتەکان لە تەکساس گەورەترن، خانوەکان، ئەم تراکانە لێرە وایە، ئەگەر هەر ئۆتۆمبیلێکت هەبێت هەر دەبێت شتێکی لێ بکەیت و جیاواز دەربکەوێت. لە نێو دوکانەکەی ئەم هەموو ویلە جۆراوجۆرە، کامێراکەی من و جوڵەی کاتی وێنەگرتن ببووە گرفت، من نەمەزانی ڕووشاندنی هەر ویلێک زەرەرەکەی هەزاران دۆلارە. بەڕاستی گرانە هەر پارچەیەکی پێنج بۆ 6000 دۆلاری دەوێت، کردنی ئەو گۆڕانکاریانە دەگاتە 13,000 دۆلارێک و زیاتریش، ئەوەی خۆم زۆر شتم بۆ گۆڕیوە. لات سەیر نەبێت ئوتومبیلێکی نوێ لە کۆمپانیاکەوە دێنن و دەیخەنە بەردەم ئەم وەستایە، ئیدی ئەمە تەکساسە. لە ڕاستیدا هەندێک جار لە پێشانگەی ئۆتۆمبیلەوە بە تازەیی دەیهێنن لەبەرئەوەی پێشی نزمە و دێن وەکو یەکی لێ دەکەن یان بەرزتری دەکەنەوە کە ئەو شتانەی دەیگۆڕی هەستێکی جیاوازت دەداتێ. من چێژی لێ دەبینم زیاتر لە هەر شتێکی دیکە، لە لاشم خۆشە کە پیشانی قەرەباڵغی بدەم، ڕەنگی جوانە و خەڵکی زۆر لە دەوری خۆی کۆدەکاتەوە، ئەزموونێکی تایبەتی زۆر باشیشە. کاردارە کوردەکانی ئەم کاردارییە لە هەر کوێ بزانن پێشبڕکێیەکە و نمایش هەیە، ئوتومبیلەکانیان لەوێیە. لە نمایشێکدا لە ویلایەتی فڵۆریدا یەکێ لە ئوتومبیلەکانیان لە یەکەمەکان بووە. لە فلۆریدا ئەو ئۆتۆمبیلانە لە جوانترینەکان بوون، هەرسێکیان لە داڵاسەوە خاوەنداری دەکەین، جێگەی سەرنجی خەڵک بووە، لەوێ سەلماندوومانە کە تەکساس چەند گەورەیە. لای زۆرێک لە تەکساسیەکان کە لەم ئوتومبیلانەت هەبوو دەبێ بەخشندە بی و گۆڕانکاری بەسەرا بێنی، کاردارەکە بە ستایلی ژیانی ناوەبات، وەلێ هەندێک نرخی ئوتومبیلەکانیان. بەهای ئەو تایەویلانەی نییە کە بۆی دەگۆڕن. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، شاری داڵاس، ویلایەتی تەکساس. پەیکەری ئازادی لە نیویۆرک کە لە ساڵی 1888 لەلایەن فەرەنساوە پێشکەش بە ئەمریکا کرا، هێمای دووسایەتی نیوان هەردوو وڵاتدایە. ئێستاکە کۆپییەکی لەوە بچووکتر لە ڕۆژی سەربەخۆیی ئەمریکا لەم بەرەوە لە بەرامبەر پەیکەرە گەورەکە دادەنرێت و پاش چەند ڕۆژێک ئەو پەیکەرە دەگواسترێتەوە باڵوێزخانەی فەرەنسا لە واشنتن. نزیکەی سێ مەتر بەرزایەکەیەتی و 1000 پاوندیش کێشیەتی. ئەم پەیکەرە خۆشکە بچووکەی ئەو پەیکەرە گەورەی ئازادییە کە لە ساڵی 1886 لەلایەن فەرەنسەوە هێنرایە نیۆیۆرک. پەیکەرەکە چواری مانگی حەوت واتە ڕۆژی سەربەخۆی ئەمریکا لە بەندەری نیۆیۆرک دەبێ بەرامبەر بە پەیکەری ئازادی و پاشان چواردەی هەمان مانگیش لە ڕۆژی ئاهەنگی باستیلی فەرانسە کە ئاهەنگێکی نیشتمانی فەرانسەیە دەڕواتە باڵوێزخانەی ئەو وڵاتە لە واشینگتۆن و بۆ ماوەی دە ساڵ لەوێ دەمێنێتەوە. دۆستایەتی فەڕەنسا و ئەمریکا دەبێت لە ژێر هێمای ئازادیدا دیاری بکرێت. پێم وایە سەردەمێکی نوێ لە پەیوەندییەکانی نێوان فەڕەنسا و ئەمریکادا دەستپێدەکات و ئەوەش هەمان ئەو شتەیە کە ئێمە هیوای بۆ دەخوازین. کۆپی پەیکەری ئازادی لە سکانێکی 3D پەیکەرە ڕەسەنەکەی نیۆیۆرک دروستکراوە کە لە ساڵی 1878 دا لەلایەن پەیکەرتاش ئۆگۆست بارتهۆڵدەوە بەکارهاتووە بۆ دروستکردنی پەیکەری ئازادی کە فەرانسە لە یادی سەدساڵەی دامەزراندنی ئەمریکا پێشکەشی ولایەتە یەکگرتووەکانی ئەمریکای کرد. من پێم وایە پەیکەری ئازادی بۆ هەموو ئەمریکاییەکان بەنرخە، بۆ من بە تایبەتی وەک منداڵی کۆچبەرێک و منداڵێک کە لە نیویۆرکدا گەورە بووە، بینینی پەیکەرەکە زۆر بەنرخە وەک بەشێک لە پێشوازیکردن لە هەموو ئەو خەڵکانەی کە دێنە ئەمریکا و هیوا دەخوازن ژیانێکی نوێ دەست پێ بکەن. گەیشتنی ئەم پەیکەرە نوێیە بۆ ئەمریکا لە دوای ئەوەوە دێ کە جۆ بایدن بۆ یەکەمجار وەک سەرۆکی ئەمریکا گەشتی بۆ ئورووپا کرد بە مەبەستی چاککردنەوەی پەیوەندی وڵاتەکەی لە گەڵ وڵاتانی ئۆرووپا کە لە سەردەمی سەرۆکایەتی پێشوو دانۆڵد ترامپدا گرفت و ئاڵۆزی تێکەوتبوو. بەفراوی نوری، دەنگی ئەمریکا، واشینگتۆن. کاک ساڵح ئەوەی لە ڕاپۆرتەکەی یەحیا بینیمان ئەڵبەتە ئەم شتە ساڵەهایە لە پێشدا لە کالیفۆرنیا پێ ئەڵێن low rider کە لە ڕێگای هایدرۆلیکەوە ئەم ئەم ئۆتۆمبیلانە بەرز دەکرێنەوە و زۆر جار ئۆتۆمبیلەکانی ئەوان ئەوانەی کە هەرە کۆنن ئەچن ساڵەکانی 60 و حەفتەکان دێنن و بە جۆرێک ڕەنگی ئەکەن دیزاین لەسەر ئەکەن وەکو چۆن تاتو زۆر لێ دەدەن هەندێک جار لە ئەوەی ئەوە نرخە ئۆتۆمبیلێ بخۆشی گرانتر دەبێ. هەیە 100,000 دۆلار. بەرێ بینەرە هێژا لە ڤرم دگهن داویە Kurd Connection a îro ta cara bê silavên Heyder Kerîm û Ferat Felahî ji kontrolê û yê min û hevkarê min Canê Dîlan ji bo we her şad û bextewer bin. Bimîne xweş.